تا ئێستا لیژنەی پشکنینەوەی کەم ئەندامان و خاوەن پێداویستە تایبەتەکان لە گەرمیان دەستبەکار نەبووە. لە کاتێکە 7500 خاوەن پێداویستی تایبەت لە سنوورەکە هەن و نزیکەی 1000 کەسیان مۆچەکانیان بڕاوە. ژمارەی کەم ئەندامانی و خاوەن پێداویستی تایبەتەکان لە سنووری بەڕێوەبەرایەتی گشتیمان چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی گەرمیان نزیکەی 7500 کەم ئەندام و خاوەن پێداویستی تایبەتە، جگە لەوەی کە 834 کەم ئەندامی موچە بڕاومان هەیە لە ساڵی 2013 کە ڕەزامەندی جەنابی وەزیرمان وەرگرتووە بۆ داخلکردنیان لە پشکنینەکانی وەزارەتی تەندروستی و وەزارەتی کاروباری کۆمەڵایەتی کە سەرجەم کەم ئەندامان و خاوەن پێداویستی تایبەتیەکان داخلی لیژنەکان ئەکرێن و پشکنینەوەیان بۆ کرێت لە ڕاسیا، وەکو لە چەند بۆنەیەکی تریشە ئاماژەمان پێکردووە کە بەهۆی نەبوونی پسپۆری تەواو لە پزیشکە بڕێزەکان لە سنووری تەندروستی گرمیان، ئێمە بەناچاری بە سوپاسەوە تەنسیقمان لەگەڵ تەندروستی سلێمانی کرد بۆ پێکهێنانی لیژنەکان کە ژمارەیان سێ لیژنەیە بۆ گرمیان و وا بڕیارە سێ لیژنە بێت.